چاوە ڕاستەکەم کاک ئەحمۆی جان پێی بڵێ بڵێ تۆ خێزانداری چەند مناڵە هەیە ئەم کەسابەتە و ڕۆژی چەند پەیاکەیت مورتاحی. ئەرێ تۆ زۆر سەی من تەسکەرەی بۆ دەرەکەم. دە تۆ بڕۆ لای بە قسەی من بکە. باش باش. کاکی گوڵ فرۆش بە ڕوخسەت تایەرێیت؟ بە یارمەتی خۆت. فەرموو کاکە. سلام علیکم. علیک السلام و رحمە اللە. ئەوە سەلامم لێ کرد ئێ. تۆ ئستا ئەگەر خۆم نەبوویتایە پێمەوتی گەمژە. دە پێی بڵێ. کاکە خێرە چیت لە من دەوێ؟ وەڵایی حەزم کرد بزانم جەنابت ڕۆژی چەنت دەست ئەکەوێ؟ وەڵاهی دەیە و پانزەیە و ئاوا. 10,000؟ ئا. ئەی ماڵ و مناڵت هەیە؟ دوو کوڕ و دوو کچم هەیە. مناڵەکانیش یارمەتی دەیەن؟ نەوەڵا هەر یەکەو چۆتە ڕێگا و جێگای خۆی و تەواو نە بەخوا نەوەڵاهی هاوکاریم ناکەن هیچ. ئەی خێزانت؟ خێزانم؟ بەڵێ. وەڵاهی بەداخەوە خێزانم ئەمری خوای کردووە. ئا ئەی بۆ ژنە نەهێناوەتەوە؟ کاکە بەخوا هەموو ژنێ بە گوڵفرۆشێ ڕازی نابێ نە بەخوا. سەیرم لێیە ئەی چۆن ماوی چۆن خۆتێ نەجات نایەوە چۆن خۆتێ نەکوشتووە؟ بۆچی خۆم بکوژم کاکە لەبەر چی؟ چۆن لەبەر چی بابە تۆ ئەوە ژیانە هەتا هەت تاڵایی و هەمووی نەگبەتیە ژیانێ. وەڵڵاهی ژیانم زۆر زۆر خۆشە و زۆر زۆریش مورتاحم و زۆر زۆریش دڵم خۆشە لە خوا بەزیاد بێ شوکر بۆ خوای گەورە. وەڵڵاهی من زۆر تەعەجوب ماوم سەرم سوڕماوە چۆن تا ئێستا خۆتێ نەکوشتووە. کاکە ئیشەکەت هەر ئەوە نەبوو من ئیشم هەیە ئەڕۆم. بۆ کوێ؟ چەپکێ گوڵ ئەبەم بۆ خۆشەویستەکەم. ئەی ئێستا تۆ نەوت خێزانم مردووە؟ چەپکێ گوڵ ئەبەم لەسەر قەبری خۆشەویستەکەم دەی ژنەکەم خێزانەکەم دایەنێم تێگەشتی لەبەرئەوە لەوەوە فێری سەبر و ئارامی و تەحەمول و خۆڕاگری بووم خواحافیز.